دەیشۆین و دەیپشکنینەوە و دەشەی دەکەین و دەیڕێسین و لە کۆتی دەدەین و ژیانەکە نیوە بۆ خۆ پێ مشغوڵ دەبین. وەڵڵا جا دەگە دەشەینەکەی ناڕێ سەرێ، ناڕێ سەرێ و دەوێ بیکەینە قات، قاتی جەیکەنە بزوو لەبەری دەکەن. وەڵڵا شەن لە مێژە هەیە، قەدیمیە، یەن حان نیە کاکە، یەن حایش دروست دەکەن. وەڵا ئەوە دەیکەمە کلو جا عەیب نەبێ دەیڕێسم دا تەشی ئا ئەرێ وەڵا دەیڕێسم جوان جا بۆ قاتی. ئەرێ بەخوای بە زەحمەتە، زۆری بە زەحمەتە، ئەرێ بەخوای بە زەحمەتە کاکە. وەڵا کاری یەکدی دەکەین، لەگەڵ یەکدی شەی دەکەین و بۆ خۆش کەسە لە ماڵ خۆ دەڕێسی. جا لە قاتەکەیدا پێش لە مەرەزی ئی بزنە ئی بزن دوایی دەیبڕینەوە، کە بڕیانەوە دەیشۆین و بەشەی دەکەین و کە بەشەن کرد بە ڕستنی دەدەین و ئەو جارە کەنێ ڕای دەچێنین و دەیبەینە سەر وەستای جۆڵای، جۆڵای وەستای ئاوا دەیتەنی دەیکا بە شاڵ. وەڵای جا قات دەزانی قاتە یە مانگیت پێ چی یە هەفتەیەکی پێ دەچی قات دەزانی بڵێین کارە هەیە بۆی دەکرێ هەیە بۆی ناکرێ گە بۆی بکرێ زووتر تەواو دەبی گەر بۆت بکرێ وەڵا بە سێ ڕۆژان لە تەنینە تەواوی دەکەی بە جۆڵایی. وەڵای جا هەموو ڕەنگەکان جوانن بۆ جوانی بەڵام بڵێین ئەو ساڵ بە تایبەتی ئەو ساڵ قاتی شین هەیە، شین هەر شینێکی دەرمانە بە زۆری ئەو هەڵدەبژێرن، پوشی دەنا دەفرۆشێ، زەرد، ڕەش، ئەو شتانە بڵێین دەفرۆشێ هەموو، بەڵام هەچ کەس بە ئارەزووی خۆیەتی، کابرا حەزی هەیە لە ڕەشە، لە سوورە، لە زەردە، ئەوانە بڵێین دەکا. جا هەموو ئیشەکەی خۆی دەبێ، ئەگەر پێش داونی لە سەرەتاوە بم باس کردی کە ڕسم و شتی تەواو بوو، ئەوەش هەیە پیاویش دەیکا ژنیش دەیکا. ئافرەتی ماڵێش، بەڵام ئێستا هەیە ئافرەتی ماڵەش دەیکا کێشەی نیە و پیاویش دەیکا هەر کێشەی نیە بۆ ئیشەکەی، ئیشەکەی بڵێین فەرقی پێ نیە بۆ پیاو و بۆ ژنی. چەند ساڵە ئەو ئیشە دەکەی دادە تۆ؟ وەڵاهی من ئەلعان نزیکەی 15 ساڵ دەبێ دەیکەم. 15 ساڵ. ئارێ وەڵا 15 ساڵ باوەڕکەی زیاترە کەمتر نیە. ئارێ وەڵا من لەمەش دەکەم. ئیشێکی خۆشە و پێم ناخۆش نییە. بۆ خۆم حەزم لێ دەنا، ئەگەر حەزم لێ نەبێ نایکەم. ڕاستی. هەوڵت داوە خەڵکانی دەوروبەر منداڵ ئەوانە فێر کەی؟ ئەرێ وەڵا من ئێستا ئەو ماڵی دێ خوارێ جیرانی دێ خۆم هەمووم فێر کردوون. ئەگەر من جۆڵام هەبوو باوەڕکەی بە هەمووی دوو سێ ماڵان نەبوو جۆڵا لێرە. ئەمن فێر بووم جا جار خەڵکی دیش هاتووە پێم گوتوون ئاوا بکەن وا بکەن، چووم جۆڵاکەم بۆ داناون و قاتەکانم بۆ هەڵاوەسین، ئاوا هاتوون بۆم دەگەڵم بۆم حازر کردوون، ئاوا بۆم تەنیون جا بۆم بەجێهێشتوون. ئەرێ وەڵا. وەڵا هەیە بڵێین هەتا کۆتایی هەیە 100,000 دەکەوی، هەیە 100 دەکەوی، هەیە 120یش دەکەوی، مەرەز دەزانی. هەیە کەمتر دەکەوی 70 دەکەوی، 80 دەکەوی، 90 دەکەوی، ئاوا. هەیە 200یش دەکەوی، بەڵام بڵێین بە قات دەکا. ئێستاش قاتیش بازاڕیان کەمە ڕاستی. بەپێی ئەو بارودۆخەی عێراقی بڵێین ئەگەر وەک ئەو قەیرانەشە دەهات زەرەت لەمەش کەوت. دەنا پێش لە قاتان پارەی چەکیان دەکرد، 300 400 هەزاریان دەکرد قاتی. جا لە سەرەتاوە گەر فێر دەبی وەڵا هەی لەشت خەرا دەبی لێت حاجز دەبێ، دەنا نا وەڵا من بڵێین زۆر هەلەجێ زۆر چاک فێر بووم ڕاستی تا ئێستا هیچ قاتم لێ خەرا نەبووە، بەڵام هەیە کابرا وەڵا لەشی خەرا دەبێ فێر دەبێ و هەیە تا تۆزێک سەر لە سەرتاوە فێر دەبی تۆزێک ناخۆشە بۆ قاتی بۆ جەڵاکردنی هەر ناخۆشە کەسێک نەزانی دوای فێر بێ شتێکی ئاسان نیە هەموو شتێک وایە. ئێستا ئەو ئیشەی کردت چ بوو؟ ئەو بۆ لێت کردەوە ئەو شتە؟ ئەوە حەیب نەبێ بەرکار دەبێ بەرکاری هەڵکەی، بەرکار هەڵکردنی پێ دەڵێن. کە بەرکارت تەواو کرد دەبێ هەڵی کەی. ئەوە گردەڵە، گردەڵی پێ دەڵێن. دەبێ ئەو گردەڵەی هەڵکەی. جا دەبێ ئەو ئێسکە چوار جاران بێتە ئێرە، لێرە لە پشت خۆمیەوە دەگوێزمەوە، تەواو دەبێت، ئەوجا قاتەکە تەواو دەبێ. بە چەند ڕۆژان تەواوی دەکەی قاتێک؟ قاتێکە لەسەری بم بە سێ ڕۆژی تەواوی دەکەم. ئەگەر قاتەکە هەیە خۆش و ناخۆشیشی هەیە، قاتی وایە ناخۆشە هەر چوار ڕۆژ پێنج ڕۆژی پێوە دەبی، بەڵام قاتیش هەیە خۆشە سێ ڕۆژی زیاتر پێوە نابی. کابرایەک قاتی دەڵێ ئەمن بە 30 هەزاری بە 40 هەزاری دەتەنم، بەڵام قاتەکەشی باوەڕکەی 100 هەزاری ناکا. قاتیش هەیە کابرا بە 50 هەزاری دەیتەنی، قاتەکەی بە بێمەتی 200 300 هەزاری دەکا. ئارێ وەڵا. ئەو چاکە و خراپەی هەیە.